من ناوم بژار محەمەد غەریب سەیدە، دانیشتووی گوندی مێرخوزار، پێشتر لە گەڕەکی حەسارۆک دانیشتووم. موالیدم 1988 ە، پیشەم وەستای کاشیم، دەرچووی شەشی سەرەتاییم. پێش دوو ساڵ لە ڕێگەی مزگەوت کەسێکم ناسی بە ناوی دەریا مەجید. لە ڕێگەی دەریاوە فکرەی دەوڵەتی ئیسلامیم بۆ دروست بوو. پاشان پێش سێ مانگ لە دوای ڕۆیشتنی مامۆستا شوان، دەریا لە ڕێگەی فەیسبووکەوە پەیوەندی بە مامۆستا شوانەوە کردبوو، ئیتساڵی لەگەری هەبوو، قسەی لەگەڵ دەکرد. دیار بوو مامۆستا شوان داوای چالاکیەکی لێکردبوو لە هەولێر. لە پاشان دەریا بەمنی وت کەوا مامۆستا شوان داوای شتێکی ئاوای لێکردووم، ئایا تۆ ئامادەیت تێدایە؟ منیش وتم بەڵێ. لە پاش چەند ڕۆژێک مامۆستا شوان کەسێکی عەرەبی بە دەریا ناساندبوو کە خەڵکی کەرکوکە یا خەڵکی کەرکوک نیە وە نازانم بەڵام لە کەرکوک دادەنیشت بە ناوی عەبدولمەجید. دەریا هات بۆ لای من پێی وتم وتی ئامادەی بچین بۆ کەرکوک؟ منیش وتم بەڵێ. من و دەریا چوین بۆ کەرکوک لەوێ عەبدولمەجیدمان بینی. لە دوای قسە و گفتوگۆیەکی زۆر بەیعەتمان بە دەوڵەتی ئیسلامی دا. پاشان گەڕاینەوە بۆ هەولێر. دوای چەند ڕۆژێک عەبدولمەجید تەلەفونی بۆ کردوین کەوا سەیارەیەکی بۆمبڕێژکراو ئامادەیە ئێمە داخلی هەولێری بکەین. من و جەماعەتیش بەیەکەوە چوین بۆ کەرکوک. لە ڕێگادا ئیستتڵاعی ڕێگەکەمان کردبوو کەوا ئێمە هەر ئیشێک بکەین و هەر شتێک بێنین بۆ هەولێر لە ڕێگای کەرکوک هەولێرەوە زۆر زەحمەتە بۆمان بەڵام ڕێگایەکی ترمان دۆزیبۆوە لە ڕێگای کەرکوک سەیتەرێک لە کەرکوک دەردەچی لە پاشان سەیتەرەی چەمچەماڵ دواتر ڕێگای بازیان لەوێشەوە ڕێگایەک هەیە دەچێتەوە بۆ دوکان بەبێ سەیتەرە پاشان لەوێشەوە بە ڕێگەی دوکان هەولێر هاتین تا دەگەیتە ڕێی ونکە پاشان لە ڕێی ونکە داخلی هەولێرمان دەکرد ئەگەر وابوایە یانی لەو ڕێگەیەوە دەهاتین پاشان ئێمە لەگەڵ جەماعەت چووین بۆ کەرکووک، لەوێ عەبدولمەجید کەسێکی عەرەبی بە ئێمە ناساند بە ناوی ئەحمەد، لای ئێمە بە ئازاد خۆی ناساند. لەوێ چووین سەیارەکەمان وەرگرت، سەیارەیەکی سپی کیا ڕیۆ، کیا ڕیۆ بوو ژمارە سلێمانی، هەر بەو ڕێگەیەی کە ئیستتڵاعمان کردبوو بەو ڕێگەیەدا ڕێگەی سەیتەرێکە لە کەرکووک دەردەچی، پاشان سەیتەرەی چەمچەماڵ، پاشان ڕێگەی بازیان، لەوێشەوە ڕێگەیەک بۆ دوکان بەبێ سەیتەرە، پاشان ڕێگای دوکان بۆ هەولێر، لەوێشەوە بە ڕێگای ونکە سەیارەکەمان داخلی هەولێر کرد. لە پاشان لە ڕۆژی جومعە بە پێشڕەوی جەماعەت سەیارەکەمان برد بۆ حەنکاوە. کە سەیارەکەمان برد بۆ ئەوێ یانی دوای لێکدانەوەیەکی زۆر و یانی تاقیبکردنی شوێنەکە نەماندەتوانی لەبەردەم قونسوڵیە سەیارەکە بوەستێنین تەنها بەردەم کافتریاکە نەبێ سەیارەکەمان لەبەردەم کافتریایەکە وەستاند و جەماعەت لای ساعەکەی تۆپانی سەد مەتری لەوێ چاوەڕوانی منیان دەکرد منیش سواری تەکسیەک بووم و لەدوای وەستاندنی سەیارەکە سواری تەکسیەک بووم و چووم بۆ لای جەماعەت لەوێ سەیارەکەمان تەقاندەوە پاشان هەر لەوێ جەماعەت هەموو بڕیارمان دا تا چەند ڕۆژێک یەکتر نەبینین بەڵام شەوێک دوای تەقینەوەکە من شەوێ سەعات دووی شەو لە ماڵی خۆمان دەستگیر کرام. من ناوم دەریا مەجید حەمەدەمینە لە دایکبووی ساڵی 1990 دەرچووی کۆلیژی ئەندازیاری بەشی میکانیکم لە زانکۆی سەڵاحەدین لە گەڕەکی پێنجی حەسارۆکی شاری هەولێر دادەنیشم من دوای ئەوەی کەوا کتوبی زانا جیهادیەکانم خوێندەوە و گوێم گرت لە وتارەکانیان ئەو عەقیدە جیهادیەم بۆ دروست بوو و دوای ڕاگەیاندنی خیلافەتی ئیسلامی لەلایەن ئەبوبەکر بەغدادی ئێمەش حەزمان کرد کەوا دەستمان هەبێت لە بەرەوپێشچوونی ئەو خیلافەتە. ئەوە بوو من لە ڕێگای فەیسبووکەوە پەیوەندیم لەگەڵ مامۆستا مەلا شوان کوردی پەیدا کرد و دوای ماوەیەک گفتوگۆکردن لەگەڵیدا داوای ئەنجامدانی چاڵاکیەکی لێکردین لەناو شاری هەولێر. ئەوە بوو ئەویش کەسێکی پێ ناساندین بە ناوی عەبدولمەجید کە خۆی لای ئێمە بە سامان ناساندبوو و کەسێکی عەڕەب بوو. لە شاری کەرکوک لە ڕۆژی مەوعیددا من و بژار ئەو سامانەمان بینی و بەیعەتمان دا بە دەوڵەتی ئیسلامی. پاشان جاری دووەم بژار و عەلی چوونەوە بۆ شاری کەرکوک و ئامادەیی خۆی دەربڕیبوو بۆ ئەنجامدانی ئەو چالاکیە و ئۆتۆمبێلەکەی ئامادە کردبوو. ئەوە بوو ئێمەش ڕاوێژێکمان کرد و ئیستیطلاعیش ڕێگامان کرد، بەڵام لەبەر قورسی ڕێگای هەولێر کەرکوک ئێمە ئەم ڕێگایەمان فەرامۆش کرد و ڕێگای قەرەهەنجیر، چەمچەماڵ بازیان دوکان، خۆشناوەتی و ونکە هەولێرمان هەڵبژارد. ئەوە بوو لە ڕۆژی وەرگرتنی ئۆتۆمبێلەکەدا من و کاروان و بژار چووین بۆ شاری کەرکووک و بژارمان دانا لەناو شاری کەرکووک بۆ وەرگرتنی ئۆتۆمبێلەکە و من و کاروانیش لە پێش سەیتەڕەی دەرچوونی کەرکووک چاوەڕێی بژارمان کرد. دوای ماوەیەک بژار بە ئۆتۆمبێلێکی کیاریۆ ژمارە سلێمانی هاتە لامان و ئێمە پێشڕەویمان کرد، هەر بە هەمان ڕێگادا هێنامان بۆ ناو شاری هەولێر. ئەوە بوو لە ڕۆژی هەینیدا کەوا ڕۆژی ئەنجامدانی چالاکیەکە بوو لە پێش قونسوڵخانەی ئەمریکا لە شاری هەولێر، من و عەلی و بژار چووینە ڕێگا بۆ ئەوەی ئۆتۆمبێلەکە لە پێش قونسوڵخانەی ئەمریکا ڕابگرین. من و عەلی لە ئۆتۆمبێلێک لە ئۆتۆمبێلێکدا کە ئۆتۆمبێلی عەلی بوو، سۆناتا بوو، پێشڕەوی بژاریمان دەکرد. ئەوە بوو لە ڕێگادا هیچ مەفرەزەیەکمان نەهاتە پێش و بژاریش چوو ئۆتۆمبێلەکەی ڕاگرت لە پێش قونسوڵخانەی ئەمریکا لە شاری هەولێر و دوای ئەوەی کەوا بژار هاتەوە ئەو شوێنەی کە بۆمان دانابوو کە لە پێش یاریگایەکی شەش لاعیبی لە سەر شەقامی سەد مەتری لە گەڕەکی گۆرانی عەنکاوە بوو ئێمەش ئۆتۆمبێلەکەمان تەقاندەوە. پاشان ئێمە بڕیارمان دابوو کەوا چەند ڕۆژێک یەکتر نەبینین، بەڵام دوو ڕۆژ دوای ئەنجامدانی تەقینەوەکە من دەستگیر کرام. ئەمن کاروان حەسەن قالە، ناسراوم بە عاجی، دانیشتوو مەنتیقەی کارێزانم، خێزانداریشم، سێ مناڵم هەیە. پێشی سارێک پێش ئێستاکە کە لەگەل ماڵی باوکم بووم لە ڕێگای لە ڕێگای مزگەوت کاک دەریام ناسی فکرەی جیهادی خستمە مێشکی کە لەو ڕێگاوە کە فکرەی جیهادی خستمە مێشکیا لەگەریەوە کردم پێشی دوو مانگێک پێش ئێستاکە وتی پەیوەندیم لەگەڵ مەلا شوان کردیا لە ڕێگای فەیسبووک کە بەیعەتیان پێ بدەین. ماوەیەک پێش ئێستاکە هاتەوە کاک دەریا وتی ئەوە قسەم لەگە مەلا شوانی کردیا سیارەیەک لە کەرکوک داخیل دەکەین بۆ هەولێر بەڵام ئەم لەسەر خەریتە تەمەشام کردیا ڕێگایەکم دۆزیتەوە ڕێگایەکە خەڵک زۆر ناتانێ هاتوچ پێدا بکە بۆ ئەوەی ڕێگایەکە کە ناخۆشە ڕێگاکە ناخۆشە ئێمە بێوێن دەردا دەچنەوە ڕێگای تەمەشا دەکەین وەڵا بوو ئێمە چووی تەمەشامان کرد لەگەڵ کاک بژار چووین تەمەشامان کرد، کاک دەریا و کاک بژار بوو، چوون ڕێگایەکەمان دەستنیشان کرد تەمەشامان کرد لە بە چووینە کەرکووک لە کەرکووکەوە بە مەنتیقەی لای بازیان و چەمچەماڵ و ئەوانە دا چووینە ژوورەوە بە بازیان دا چووینە ژوورەوە لە دۆکان هاتینە دەرەوە لێم دەرکە چووینەوە مەنتیقەی لای خۆشناوەتی لە دەربەند هاتینە دەرەوە وەڵا لە پاشان ڕۆژتر پەیوەندی کرد کاک دەریا دیار بوو بە قسەیان لە کاک بژاری کرد بوو وتیان وەرە سیارەکە ببەن داخیل بکەن وەڵا ئێمەش چوین سیارەکە بینین کاک بژارمان برد لە کەرکوک دامان نا کاک بژارمان دانا ئێمە بە پێشیدا ڕۆیشتین ئێمە چوینە سەر ڕێگای سلێمانی نێو نانمان نەخوارد بوو نانەکە نانمان خوارد نانی نیوەڕۆ کە نانمان خوارد کاک بژار پەیوەندی کرد وتی ئەمە بەڕێکەوت بەڕێکەتم کە بەڕێکەت ئەمەش چوینە پێشتر لە پێشتر ڕامان کرد لە گۆڕ برێن جێیەکی ساعەک بوو لاماندا کاک بژار هات پێ ئەوە فلیایتی لێدا ئەمە چوینە سەر جادەکە ئەویش ڕایگرت سنەوی سەیارەکەی هینا دەرێ تەمەشای سنەوی سەیارەکەی دەکرد ڕەقەمی سەیارەکەی لەبەر دەکرد لەگەل ناوی خاوەنی ساحێب سەیارەکەی سەیارەکە ڕەقەم سلێمانی بوو وە لێ دەرەوە بە پێشیدا ڕۆیشتین بە پێشی کەوتینەوە کاک دەرێ گوتی ئەمە لە پێشت دەڕۆین نەکو مەفرەزەک شتە کە بیتن پەیوەندی پێوە دەکەین بۆ ئەمە بە پێشیدا ڕۆیشتین کاک بژاریش لە دوومان هات لە دوومان هات چوین لە مەنتیقەی بازیان و چەمچەماڵ لە لە بازیان چوینە ژوورەوە لە ڕێگای دۆکان هاتینە دەرەوە کاو ڕێگای کاک کاک دەریا لەسەر خەریتە دەست نیشانی کرد بوو هاتین دەرەوە بە مەنتیقەی لای سماقولی و دەوری برێن خۆشناوەتی بێن لەدا داخیل بووین هاتینە ناو هەولێر کە هاتینە ناو هەولێر ڕۆژی جومعە ڕۆژ جومعە سەیارەکە تەقیەوە سەیارەکە تەقیەوە پاشی دوو ڕۆژان ئەمەش دەستگیر کراین. ئەمن ناوم کارزان سەڵاحەدین قادرە، دانیشتووی هەولێرم، لە گەڕەکی پێنجی حەسارۆکان. خێزاندارم و کچەشیشم هەیە. پێش ساڵ و نیوەک ئەمن دەریام ناسی، دەریام ناسی لە ڕێی مزگەوتەوە و ئەو برادراتم لەگەر پیا بوو، دێدی باسی فکری جیهادی لە بۆ دەکردم. باس هەر باس ئەو باسانەی دەکرد هەتا ماوەکی کەم پێش ئێستا داوای لە من کرد کە ئەمە ئیش بکەین لە بۆ ئیسلام لە چارچێوەی دەوڵەتی ئیسلام. و لە پاشان پاش چەند ڕۆژێکی بژار تەلەفۆنی لە بۆ من کرد کە دەچینە شوێنێکی و ئیدی ئەمە کە بەڕێکەتین چوینە کەرکوک. لەوێن دەر عەبدولمەجیدێکمان ناسی، عەبدولمەجیدێکمان دیت کە عەرەب بوو، لەگەر بژاری بە عەرەبی لە بەینی خۆیان هەندە قسەیان کرد لەسەر شتێکی ڕێککەتن. ئەمە گەڕاینەوە هەولێر. کە گەڕاینەوە لە بۆ هەولێر پاش چەند ڕۆژێکی دەریا تەلەفۆنی لە بۆ من کرد، وتی بڕۆ سەیارەکە لە حاجی کاروانی وەرگرە و تەسلیمی بژاری بکە. ئەمنیش چووم ئەو سەیارەم وەرگرت و وەرگرت کە کیای ڕیۆی مۆدیل 2012 ڕقم سلێمانی بوو، تەسلیمی بژارم کرد. و بژار بە منی گۆ گوتی کە ئەو سیارەی دەتەقێنمەوە من. لە بۆ ڕۆژی جمعی ئەو سیارەیان لە پێش قونسولگەری ئەمریکا تەقاندەوە و لە پاش سێ ڕۆژێ من دەستگیر کرام. إني أحمد سعد جاسم من مواليد 1989، أسكن ديالى بعقوبة، أداوم في كلية الآداب قسم اللغة العربية. انضممت إلى تنظيم الدولة الإسلامية عن طريق علي محمد، ثم تحولت إلى الحويجة، مكثت هناك حوالي شهرين، التقيت فيها أبو قاسم عسكري كركوك وفلاح الكردي وهو إعلامي في كركوك، ثم تحولت إلى داخل كركوك، التقيت فيها بعبد المجيد، بلغني أن هناك شبكة في أربيل وينوي القيام بعملية نوعية داخل أربيل قرب القنصلية الأمريكية، وذلك لأن أربيل هي مصدر القرارات الحاسمة ضد تنظيم الدولة الإسلامية. التقيت بجماعة أربيل، منهم مجار الملقب جوران وعلي. تم الاتفاق على أخذ السيارة وتسليمها من قبلي. في اليوم الثاني تم تسليم السيارة، وهي من نوع كيا ريو، تحمل لوحات سليمانية. سلمتها إلى مجار الملقب جوران وعلمته على كيفية التفجير، والسيارة لا تتأثر ببعض الأمور. ثم أخذها جوران وهو بجار إلى أربيل، وتم تفجير السيارة بالقرب القنصلية الأمريكية في يوم الجمعة. وبعد 3 أيام تم إلقاء القبض عليه من قبل القوات الأمنية في إقليم كردستان داخل كركوك.